کاک دیار سەرتا پێناسەیەکی گێچەڵی ئەلکترۆنیمان بۆ بکە، بە چ شتێک ئەوترێ گێچەڵی ئەلکترۆنی؟ سەرەتا بە ناوی خودای گەورە میهرەبان سپاس بۆ ئەم دەرفەتە. ئەگەر بمانەوێت پێناسەیەکی تەواوی گێچەڵی ئەلکترۆنی بکەین، بریتییە لە هەراسانکردنی بەکارهێنەر، user، لە ڕێگەی سوودوەرگرتن لە ئامرازەکانی پەیوەندییەوە کە دەکرێت SMS بێت، کە دەکرێت پەیوەندی تەلەفۆنی بێت یاخود لە ڕێگەی ناردنی نامەوە بێت لە ئامرازەکانی ناردنی پەیامی ئەلکترۆنی. هەڵبەت blackmail یش دەکەوێتەوە سەر ئاستی گێچەڵی ئەلکترۆنی کە لە ڕێگەی ناردنی ئیمێڵی هەراسانکراو. زۆر باشە یانی ئەم شتانە هەر ئەکرێت لە بەینی دوو نەفەرا ڕووبدەن، نامە بۆ نامە، تەلەفون بۆ تەلەفون، یان ئاسایی ئەکرێت لە پێش چاوی خەڵکیش بە مەسەلەن لە comment ا گێچەڵ بە خەڵک بکرێ یان لە پۆستێکا گێچەڵ ئەلکترۆنی بە کەسێک بکرێ، ئەمانە شتنە قاڵبی گێچەڵی ئەلکترۆنیەوە یان شتێکی ترە؟ بەڵێ بێگومان گێچەڵ دەکرێت بە شێوەی public بێت، واتە کەسەکان بەکارهێنەران بتوانن بیبینن، کۆمەڵە گێچەڵێکیش هەیە کەسانێکن hide کراون شاردناونەتەوە بە شێوەی private گێچەڵەکانیان ئەنجام دەدەن و هەروەها شێوازی ناردنی گێچەڵەکانیشیان ئەوەیە لە ڕێگەی پەیامێکەوە یاخود لە ڕێگەی پیشاندانی سیناریۆکەوەیە. کاک دیار خراپترین یاخود باوترین ئەو گێچەڵە ئەلکترۆنیانەی ئێساکە لە نێو بەکارهێنەرانی ئینتەرنێت و ئامرازەکانی پەیوەندی لە هەرێمی کوردستان ئەوەندەی تەجروبەت کردبێ ئاگات لێ بێ هەیە باوە؟ زیاتر هەڕەشەکردنە لە ڕێگەی بڵاوکردنەوەی وێنەی ئافرەتان یاخود بڵاوکردنەوەی ڤیدیۆی پیاوان لە وێبسایتە بەدڕەوشتەکان زیاتر ئەم جۆرانەن یاخود بڵاوکردنەوەی text و voice message. voice message و ئەمانەش؟ بەڵێ چونکە voice message لە کۆتاییدا وەکو evidence بەڵگە دەردەکەوێت بۆ کەسی هێرشبەر، ئەمیش لە میانەی گەیاندنی زیان و سوکایەتیکردن بە کەسی قوربانی بەکاری دەهێنێتەوە. کێن ئەو کەسانەن کە زیاتر گێچەڵ بە خەڵک ئەکەن؟ دەکرێ بڵێین ئەو کەسانەن کە حەسوودیان لە ناخدایە یاخود دەیانەوێ ڕق و تۆڵەیەک بکەنەوە لە کەسی قوربانی کە دەکرێت ئەم تۆڵەکردنەوە پەیوەندی هەبێت بە ڕووداوێکی ڕابردووە، ئەم ڕق لێبوونەوەیە پەیوەندی هەبێت بە شکاندنەوەی کەسی هێرشبەر لە نێو کۆمەڵە کەسێکدا یانیش لە comment دا. هەندێک جاریش سایکۆپاثەکان ئەو کەسانەی هەر خودی خۆیان دەروونییەن دەروون پیسن و چاویان بە سەرکەوتنی کەسانی تر هەڵنایە ئەم جۆرە گێچەڵانە ئەنجام دەدەن لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان. لە نێو تۆڕە کۆمەڵاتیەکان هاککردن یاخود دەستبردن بۆ دەستگەیشتن بە زانیاری کەسای کەسییەکان ئەویش هەر بەشێکە لە. بێگومان ئەمە پێی دەگوترێت Identify Theft یاخود gather کردنی information، وەرگرتنی زانیاری و dump کردنی زانیاری لە ڕێگەی access کردنی هەژماری کەسی بەکارهێنەرەوە. حەتمەن کاتێک کە کەسێک دەیەوێت دەستی بگات بە هەژماری کەسی بەرامبەر بۆ ئەوەیە کە document ێک یاخود بەڵگەیەکی تایبەتی دەست کەوێت، دواتر وەکو گێچەڵ و بەڵگە بەکاری بێنێت بۆ سوکایەتی پێکردن بە کەسی قوربانی. جا پرسیارەکە ئەمەیە، ئەوە لاوازی نەشارەزایی ئێمەیە لەو تۆڕەی یاخود لەو account ەی بەکاری ئێنین کەسێک بتوانێ بە ئاسان بێتە ناو هەژمارەکەمانەوە، یان بە پێچوانەوە ئەوە لێهاتوویی و بەهێزی دوژمنەکەمانە لە هەر حاڵەت و بەربەستێکا هەر دەتوانێ کارەکەی ئەنجام بدا. یەکێکیان دەگەڕێتەوە سەر لاوازی بەکارهێنەر، نائەزموونی بەکارهێنەر لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا، بەشێکی دیکەشی دەگەڕێتەوە بۆ بەکارهێنانی تەکنیکێک لەلایەن کەسی هێرشبەرەوە پێی دەگوترێت physical breaching یاخود بڵێین لە ڕێگەی خۆ لێ نزیککردنەوە و دروستکردنی متمانەوە زانیاریەکان dump بکات، چونکە مەرج نییە هەموو کاتێک کە کەسی هێرشبەر بیەوێت زانیاریەک ڕابکێشێت پێویستی بێت کە access ی account ەکەت بکات، بەڵکو هەندێک جار لە ڕێگەی خۆ نزیک لێکردنەوەوە و هەروەها دروستکردنی متمانە لە لای کەسی بەرامبەر هەڵدەستێت بە dump کردنی ئەو زانیاریانەی کە پێویستێتی. هەڵبەت زیاتر بەکارهێنەران دەکرێت لە ڕێگەی ئەم شتانەوە هێرشیان بۆ بکرێت کە بۆ خۆیان حەزیان لێیەتی، بۆ منە زیاتر ئەمە لە ئافرەتانی تەمەن 14 ساڵ تاوەکو 16 ساڵ و 17 ساڵ باوە، video star لە ڕێگەی بەدەستهێنانی effect ی free video star ەوە یاخود بۆ ئەم کەسانەی کە یاری ئەلکترۆنیەکان دەکەن لە ڕێگەی بەدەستهێنانی UC PUBG یەوە یاخود پارەی بلیاردەوە، هەر کەسە و لە بە حەزێکی تایبەتی خۆی ئەم جۆرە هێرشەی بۆ دەکرێت. واتە مەرج نییە بۆ نموونە کە تۆ حەزت لە بەدەستهێنانی پارەی PUBG نەبێ من بێم لەو ڕێوە بۆ دەم، چونکە تۆ حەزت لێ نییە و گوێی پێ نادەی. لە ڕێیەکەوە بۆ دێم کە خۆت حەزت لێ بێت و یانی سەرنجی تۆ ڕابکێشێ. باشە کاک دیار کاتێک کەسێک ڕووبەڕووی گێچەڵێکی ئەلکترۆنی بێتەوە ئەو لێکەوتانە یاخود ئەو شوێنەوارانە کامان کە لەسەر ئەم کەسە یاخود لەسەر هەژماری ئەم کەسە دەرەکەون؟ شوێنەوارەکان کە دەمێننەوە دەکرێ بڵێین لە هەندێک کاتدا شوێنەوارەکان شوێنەواری دابڕانن، چونکە شتێکمان هەیە لە cyberbullying دا گێچەڵی ئەلکترۆنی پێی دەگوترێت romance scam یاخود catfishing یان ئەگەر ناویشکە لێ بنین bad romance واتە بەستنی پەیوەندی سۆزداری لەگەڵ کەسێک بۆ ئەوەی کە زانیاری لێ وەرگرێت پاشان کاریگەریک و لێکەوتەیەکی دەروونی لەسەر دروست بکات. لە ڕووی کۆمەڵگاوە کاریگەری دەبێت، چونکە هەندێک جار دەکرێت ڕووبەڕووی humiliation بێتەوە، واتە سوکایەتی پێکردن لەلایەن کۆمەڵگەوە. واتە کاریگەریەکانی هەم traditional ن، کولتوورین، ناوخۆیین و هەمیش لە ئەلکترۆنیاتدا دەبێتە جێی باس و خواستی بەکارهێنەران. کاک دیار ئێستا وانەی گوێمان لێگرن هەمووی لەوە ئەترسێ هاک بکرێ. بەڵێ. ئێ باشە بۆ ئەترسی لە هاککردن ئەگەر خۆ شتێ لە خۆتا شک نەبێ ها؟ خۆی مەرج نییە من بڵێی ئیلا شتێک لە خۆمدا شک دەبم ئیلا هاک بکرێم. لەوانەیە تۆ قسە لەگەڵ کەسێکی تایبەتدا بکەیت حەز نەکەی هیچ کەسێک بەو پەیوەندیە بزانێ یان دەکرێت هەندێک وێنەی تایبەتیت هەبێت کە بە private ی لە نێو هەژمارەکەتدا save ت کردبێت هەموو کەس نەتێ بیبینێ یانی مەرج نییە ئیلا من شتێکم هەبێت بترسێم کە account ەکەم هاک بکرێت لەم بارەیەوە. هاککردن کەواتە ئاسان نیە ئیلا ئەبێ خۆمان لاواز بین یان خۆمان دەروازەیەک بکەینەوە بۆ بەرامبەر. کەسی هێرشبەر هەمیشە بەدوای خاڵی لاوازیدا دەگەڕێ بەدوای خاڵی لاوازیدا دەگەڕێ یانی بڵێین دیوارێک بێت بە هەر شێ بێت دەیەوێت کونێک بدۆزێتەوە بۆ ئەوەی کە خۆی ئاودی بکات بۆ ئەو دیوی دیوارەکە جا لە هێندێک کاتدا لاوازی بەکارهێنەر دەمەوێت نمونەیەکت بۆ بێنمەوە لەسەر لاوازی بەکارهێنەر لە یەکێک لە کەناڵە تەلەڤیزیۆنەکان مقابلەیەک کرا لەسەر physical breaching ئەمیش ئەوەیە پەیامنێرەکە لە کەسی میوانی پرسی عادەتەن ئەم password انە چیە کە بۆ account ەکەتی دادەنێیت یاخود دواین password وشە نهێنی چ بوو کە بۆ account ەکەت دانا هەر وەکو پرسیارێکی normal پرسیار لێکرد وەک بەبێ من پرسیار لە تۆ دەکەم ئایا بە زۆری عادەتەن چ جۆرە password ێک بۆ account ەکەت دادەنێی کوتی ڕۆژی لەدایک بوونەکەم کوتی دیارە حەزیش بە یادی لەدایک بوون دەکەی کوتی لە چ بوارێک لەدایک بووی من لە مانگی 12 لەدایک بووم هەر بە نمونە یەکسەر بەرواری لەدایکبوونی وەرگرت. کوتی ناوی ئاژەڵەکەشم، کوتی منیش پشیلەیەکم هەیە، هەر بەم نموونەیەوە وردە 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 هەتاوەکو password ەکەی لێ دەرهێنا. تێدەگەی؟ یانی ئەمە دەکەوێتەوە سەر زوو متمانەکردن و نەزانیی بەکارهێنەر لە هێندێک کاتدا. جوانە زۆر ڕاستە. زۆر چاکە. ئەو حاڵتانە کامانەن کە دێن لای ئێوە تووشی گێچەڵی ئەلکترۆنی بوونەوە بۆ ئەوەی کە ئێوە چارەسەریان بۆ بکەن زیاتر کێن؟ زیاتر هێندێک جار یانی ڕێژەکە تەوازن نییە بڵێی هاوسەنگ بێ، هەم لە ڕەگەزی نێردا هەیە و هەم لە ڕەگەزی مێشدا هەیە. زیاتر ئەوانەی کە لە ڕەگەزی مێدان بردنی وێنەیە، باشە هەڕەشەکردن بە بڵاوکردنەوەی وێنە کە دەمەوێت لێرەشدا دایک و باوکان ئاگادار بکەمەوە کە مەرج نییە ئیلا کچەکەت یاخود کوڕەکەت وێنەکەی ناردبێت بۆ کەسی هێرشبەر. کەیسە بووە کە کەسی هێرشبەر بە خۆی وێنەکەی بردووە بەبێ ئەوەی کەسی بەکارهێنەر ئاگای لێ بێ، دواتر هەڕەشەی پێ لێکردووە. ئەمە حاڵەتێکی زۆر زۆر بڵێی دیارە لە نێو کۆمەڵگەی کوردی ئێمەدا، لە نێوان دایک و باوکاندا کە بەبێ ئەوەی بتوانن لێکۆڵینەوە بکەن، investigation بکەن لەم بابەتەدا دەچن بە دوای دەکەون. زیاتریش لە پیاواندا بڵاوبردنەوەی ڤیدیۆی نەشیاوە تێیاندا لە کاتێکدا خێزانداریشن ئەم شتانە دەکەن لەگەڵ کەسێکدا تاوەکو ڤیدیۆکە وەردەگیرێت و پاشانیش هەڕەشەی پێ لێ دەکرێت عادەتەن ڤیدیۆکانیش پێشووتر تۆمار کراون یعنی ئەم ڤیدیۆی کە وا دەکات هەست و سۆزی پیاوەکە بجوڵێنێ بەڵام ئیدی پیاوەکە کۆنترۆڵی لەدەستدا لەم بوارەدا و دەکرێتە قوربانی. وەڵا کاک دیار ئاماژەت بە خاڵێکی گرنگ کرد. زۆر جار خانمانی وڵاتی ئێمە گەنجێکە بە کوڕیش هەردوو ڕەگەزەکە بەرحاڵ 14 15 ساڵن زۆر بیرکردنەوەی فراوانیان ڕەنگە تووشی هەڵەیەک بن زۆر جاریش تووشی هەڵە نەبوون یعنی کەسێک چووە وێنەکەی بردووە بێگومان بێگومان کاتە لێرە با بڵێن خاتونێک بە نمونە بینیوە هەم بۆتە قوربانی لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەم لای خانەوادەکەی یان کنەکەشی بە تاوانبار باسی لە کاتێکا ڕەنگە وێنەیەکی یاسایی کردبێ و کەسێک هاتبێ بردبێتی خۆی نەیناردبێ. هەر یەکێک لە نموونەکان کە وەرم گرت کچێک ئاگای لە هیچ نەبوو وێنەکەی بردراوە کەبرا هەڕەشەی لێ کردو گوتێتی تا کۆمەڵە پرسیارێکی تایبەتم جواب نەدەیەوە ئەمن یانی وێنەکەت ڕەش ناکەمەوە کابرا ئاگای لە یەک شتیش نییە. یانی هێندێک جار. کەسی قوربانی ئاگەی لە شتەکەی نییە بەڵام وەک دەڵێن مێشەکەی لێ دەکەن بە گامێش بەبێ ئەوەی ئاگایان لە هیچ سەرەدا بێ ئایا بزانم بۆ خۆی کردوێتی یان لێی بردراوە. کەواتە وەکو شارەزایەکی ئایتی باشترین ڕێگە چارە، باشترین حاڵەت، خێراترین حاڵەت گریمانەیەک دانێین ئێستاکە یان لە داهاتووە کەسێک کە گوێی لەم قسانەی ئێمە بێ ڕووبەڕووی هەڕەشەیەک بۆتەوە وێنەت لامانە یان ڤیدۆت لامانە ئەگەر ئەوە پارەمان نەدەیتێ ڤیدۆی ترمان بۆ نەنێری بڵاویەکەینەوە ئەم کەسە بەڕاستی چی بکا یەکسەر بترسێ بشڵەژێ ڕازی بێ بە مەرجەکانی ئەو هێرشبەرە چی بکا؟ شتێکی یانی وەک بڵێ گوتێشی ئینگلیزی وایە دەڵێ do not feed the fish واتە خواردن مەدە بە ماسیەکە باشە پێویست ناکە بە دوای بکەوی هەتاوەکو ئەتۆ زیاتر بە دوای داواکاریەکانی کەسی هێرشبەر بکەوی ئەو زیاتر ینی دێتە ژوورێ بۆ تۆ ینی زیاتر بەسەر دەزاڵ دەبێ یەکەم هەنگاو بریتە لە screenshot کردنی نامەکان هاتن ئەوانەش کە هێندێک کەسێ دەڵێن لە سناپچاتین چۆن بتوانین کاتێک کە پێشانی دا دەتوانی موبایلی کەسێکی دیکە وەرگری record ی پێی یعنی حاڵی یەکەم capture کردنی بەڵگەکە باشە حاڵەتی دووەم ئەوەیە کە کۆنتترۆڵی دەرونی لە دەست نەدا یعنی ترس بەسەر کەسی قوربانیدا زاڵ نەبێ باشە حاڵەتی سێم ئەوەیە کە وەک ئاماژەم پێدا بە دوای داواکاریەکانی کەسی هێرشبەر نەکەوێ بە هیچ شێوەیەک و بە ترساندنی خێزانی بە هەڕەشەی خێزانی بە هیچ شێوێک نەشڵەژێ باشە و لایەنی یاسای لێ ئاگادار بکاتەوە کە چەندین هێڵی گەرم هەن دەتوانن پەیوەندی پێ بکەن پۆلیسی و ئاسایشی دەتوان پەیوەندی پێ بکەن و ئەم بەڵگانی بۆ بنێرن تاوەکو کەیسەکە چارەسەر دەکرێت نەوەک هانا بۆ کۆمەڵە کەسێک ببەن لە دواتردا کێشەیان بۆ دروست بکا چونکم حاڵەت هەبووە کە لە سۆشیال میدیاکانیش بڵاو کراوەتەوە کەس هەبووە داوای یارمەتی لە کۆمەڵە کەسێک کردووە کە ئەم کەسانە گروپیان هەبووە کە یارمەتی خەڵکی دەدەن بەڵام کەسەکان چون هەڕەشەیان لە کەسی قوربانی کردەوە تا کەسی قوربانی بۆ ماوەی دووجار بۆتە قوربانی لە یەک حاڵەتدا. باشە کاک دیار لە ڕووی ئەلکترۆنیەوە ئێمە چۆن توانین ئەو ئەکاونتانەی کە بەکارێن مەسەلەن لە تۆڕە کۆمەڵاتیەکان یان ئەو ئیمێڵی کە هەمانە لە ڕووی security یەوە بەهێزی بکەین کە کەمترین ئەگەر هەبێ بۆ ئەوەی کە هێرشبەرێ هاککەرێک بتوانێ بێتە ناو ئەکاونتەکەی ئێمە و زانیاریەکان بەرێ. خۆی لە دنیای دیجیتاڵ شتێک نییە بە ناوی ئەگەرەوە یعنی شتێک نییە بە ناوی ئەگەرەوە تەنانەت نمونەیەکت بۆ دەنمەوە یەکێک لە programming language ەکان کە بە پایثن ناسراوە مێژووێکی کۆنی هەیە و لە ئێستاشدا لە بواری machine learning و artificial intelligence زۆر زۆر بەکاردێ 15 ساڵە کە لێنیشیدا تازە هەستیان پێکردووە 15 ساڵە بێ ئاگان لەم بابەتەی کە وازانێ هیچ کێشەیەکیشی نییە کەواتە لێدا شتێک نییە بە ناوی ئەگەرەوە تەنانەت زۆربەی کۆمپانیاکە مایکرۆسۆفتە کە operating system ەکەی ویندۆزە هێندێک جار کەلێنی هەبووە کە پێی نەگوتراوە ئاگادار نەکراوەتەوە بەڵام لە کۆمەڵە حاڵەتێک هەن کە دەکرێت یان کۆمەڵە تەکنیکێک هەن کە دەکرێت کەسی بەکارهێنەر سوودی لێ ببینێ یەکێکیان دانانی ژمارە موبایلێکی جیاواز کە ژمارە موبایلێک بێت public نەبێت لەلایەن برادەرەکانتەوە یعنی بۆم لە کاتێک کە تۆ ژمارەیەک تەیە بۆ پەیوەندی تەلەفۆنی بەکاردێنی بە ئەم ژمارەی تۆ لەسەر ئەکاونتەکەت نەبێ ئەمە حاڵەتی یەکەم. حاڵەتی دووەم بەکارهێنانی تەکنیکێک کە پێ دەکرێت messy password واتە یان complex password یعنی تێکەڵکردنی وشە نهێنی بە symbol یاخود بۆ منە کە کەسێک ناوی ئەحمەد بێت پیتی D بێنیە یەکەم کە ئەمە لە ڕووی cipher ەوە پێ دەکرێت reverse ی alphabet واتە پیتی Z دەبێتە A A یش دەبێتە Z دەتوانی هەمان تەکنیک لە وشە نهێنیەکاندا بەکاربێنی پاشان بەکارهێنانی symbol space. هەڵەیەکی زۆر گەورە هەیە کە دەکرێت لە نێوان بەکارهێنەراندا ئەویش بەکارهێنانی password ی درێژە وەک چۆن لە دەڵێ غیرەت بە قەبارە نییە بە باڵابەرزی نییە بە هەمان شێوە دانانی وشە نهێنیەکی بەهێز بە password ێکی درێژ نییە بەڵکو بە بەکارهێنانی کۆمەڵە تەکنیکێکن کە پێی دەگوترێت complex password بەکارهێنانی symbol بەکارهێنانی space بەکارهێنانی ژمارە هەتاوەکو دوور بیت لە بەکارهێنانی کۆمەڵە password ێک کە دوور بن لە زانیاریە گشتیەکانی تۆ، زانیاریە زانراوەکانی تۆ باشترە، یانی بۆ نمونە بچی یادی لەدایک بوونی خۆت دانێی، یان بۆ نمونە ڕۆژی تەخەروجت دانێی، یان ناوی منداڵەکەت دانێی، یان بۆ نمونە یادی ڕۆژی هاوسەرگیریتان دانێی، ئەمانە دەکرێت public بن بۆ کەسی بەکارهێنەر بۆ کەسی هێرشبەر، یانی دەبێت دوور بیت لەم password انە. زۆر زۆر لە دنیای ئێستەی دیجیتاڵ میدیای زۆر هین هەیە. زۆر تۆڕی کۆمەڵایەتیمان هەیە جیاواز زۆریش با بڵێن ڕێکاری تر هەن بۆ پەیوەندی هاوکو با بڵێین وەتساپە ڤایبەرە تەلگرامە کۆمەڵێک زۆر لەولانە هەندێکیان channel یان هەیە ئەمانە. پێویستەکە ئێمە هەمومان هەبێ یعنی هیچ پێویستەکە لە ئەم کاتەیان باشترە ئێمە چی بکەین یعنی چۆن مامەڵە لەگەڵ هەموو حاڵەتە بکەین یان کامیان لە هەمویان باشترە ئێمە توانین سوودی لێ وەرگین سیگناڵ سیگناڵ یەکێک لە application ە بەناوبانگە ناوی سیگناڵە کە تەنانەت ئیلۆن ماسکیش بۆ خۆی هەر سیگناڵ بەکاردێنێ ئێدوارد سنەودن ئەوانە هەموان سیگناڵ بەکاردێنن بەڵام لە ڕووی هێرشبەرەکان زیاتر بۆ تەلەگرام بەکاردێنن چونکم زیاد توانای ینی access کردن و develop کردنی هەندێک bot زیاترە لەوێدا یانیش ڕەشبوونەوەی گێچەڵێک وێنەیەک یاخود ڤیدیۆیەک لەوێدا ئەستەمترە ینی هاوشێوەی سناپچاتە ینی کاتێک کە کەسێک دەیەوێت report ی case ێ بکات بۆ سناپچات ماوەیەکی پێ دەچێت دوو ڕۆژ ڕۆژ و نیوێک پێ دەچێت تاوەکو کۆمپانیا هەر وەڵامیشت دراتەوە ینی جیاواز لە تۆڕی کۆمەڵاتی بڵێن فەیسبوک و ماسنجەر باشە بەڵام پارێزترینیان سیگناڵە بە شێوەیەکی تەواو سیگناڵ لە هەموان پارێزراوترە. زۆر باشە کاک دیار جاری وا هەیە ئێمە لەوانەیە دوور بکەوینەوە لە بابەتەکەی خۆمانەوە بەڵام وەکو متمانەی بەکارهێنەر بۆ ئەو پلاتفۆرمە ئەلکترۆنیانە بزانین کامیان بەکار بێنێ هەندێک جار مەسەلەن فەیسبووکە یان واتسئاپ ئەمانە تووشی ڕووبەڕووی هێرشێکی ئەلکترۆنی دەبنەوە لەسەر ئاستی کۆمپانیاکەیان ئەمە متمانەی هاوڵاتی یاخود متمانەی بەکارهێنەر بەم پلاتفۆرمە لەدەستدەدا ئەمە بۆچی ئەگەڕێتەوە ئایا بەڕاستی هەر بەرنامەیەک کە تووشی هێرشێکی ئەلکترۆنی بۆ ئیتر ئێمە تەواو وازی لێ بێنین بچین بەرنامەیەکی تر بەکار بێنین یان. خۆی مەرج نییە زۆربەی کۆمپانیا گەورەکان دەکرێت تووشی breach کردنی ئەوە پێی دەگوترێت data breaching واتە دزەکردنی دەیتا باشە لە هەموو کۆمپانیایەکدا ئەم شتانە هەر هەیە بەڵام دەکرێت خودی کۆمپانیەکە ئاگادار نەبێ. ئێمە دوو جۆر یانی هێرشی ئەلکترۆنیمان هەیە ئەگەر کورتی کەینەوە یەکێکیان زانراو و نەزانراوە زانراوەکە ئەوەیە کە لە دوای ئەنجامدانی هێرشە ئەلکترۆنیەکە یەکسەر ینی گروپی هێرشبەر public ی دەکات لە وێبسایتەکەی خۆی لە تۆڕە کۆمەڵاتەکەی خۆی بەڵام شێوەیەکیان ینی unknown ە نەناسراوە دەکرێت و بەبێ ئەوەی کە کەسی خاوەن کۆمپانیا یاخود خاوەن software ئاگادار بێت هەروەکو زیاتر دەوڵەمەندکردنی وەڵامەکەم لە ئێستادا database ی کۆمپانیای فەیسبوک هەیە کە ئی چەند ساڵێک لەمەوە بەرە breach کراوە باشە یعنی دەیتاکانی dump کراوە لە database ێکدا کۆکراوەتەوە لە کاتێکدا کە کەسی user search ێک دەکات بۆ ناوێک ئەوە دەستی دەکەوێت بەڵام لە ئێستادا ئەم database ی کە دروستکراوە بە شێوەیەکی تەواوەتی زۆر زۆر باش کار ناکات. یانی ئەم کۆمپانیاکانی شەر کەسی ئاسایی بەڕێوەی دەبەن هەر مرۆڤە بەڕێوەی دەبا دەکرێت ڕوبەڕووی هەڵەیەک ببێتەوە یاخود ڕوبەڕووی هێرشێکی ئەلکترۆنی بێتەوە وەک چۆن کە کەسانی ئاسایی ڕوبەڕووی دەبنەوە بەڵام مەرج نییە ئیلا کە کۆمپانیایەک ڕوبەڕووی هێرشێکی ئەلکترۆنی بۆ ئەتۆ یەکسەر دەستی لێ بەردەی بڵێ دەڵین لە ئێستادا فەیسبوک زۆرترین بەکارهێنەری هەیە لە چاو وەک بڵێین تۆڕە کۆمەڵایەتیەکانی تر و زۆربەی ئەو کەسانی کە دەیانەوێت بزنسەکەیان پەرە پێ بدەن لە فەیسبوکدا ئیشەکانیان دەکەن یانیش لە ئینستاگرامدا. کەواتە کلتوری بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان یان تەکنۆلۆژیا ئەوەندەی هەستت کرد بێ ئەوەندەی case هاتبێتە لات ئێمە هەڵە بەکاری نایەنین یانەی هەمانە فێر کراوین ئێمە ڕەنگە کۆمەڵێک شت هەبێ پێویست نەکا ئێمە لە social media بەکاری بێنین یا بیڵێن یان ینی کۆمەڵێک شتی خۆمان لە ئەلکترۆنیات داینین یعنی متمانەیەکی ڕەنگە زۆرمان بە ئەلکترۆنیات هەبێ و ڕەنگە واش نەبێ ئێمە هەڵە تێگەشت بین. لە ژیاندا شتێک هەیە بە ناوی ئەتەکیەت بێگومان ئەو ئەتەکێتە گوازراوەتەوە بۆ دونیای دیجیتاڵیش. ئەمە ئەتەکێتی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانمان نییە بە شێوەیەکی گشتی تاک هەیە هەیەتی بەڵام لەگەڵ ڕێزمدا کۆمەڵە کەسێک هەیە هەر کلیک دەکا هەر دەڕوات هەر ئیشەکەی دەکا هەر بڵاو دەکاتەوە بەبێ ئەوەی بزانێت کە مەسیر و داهاتووی چ دەبێ باشە بەداخەوە ینی لە شوێنی دیکەش ئاماژەم پێداوە هاتنی ئینتەرنێت بۆ هەرێمی کوردستان و عێراق هەر زۆر زۆر بوو یانی پێویست بوو سەرەتا یانی ئەم ئامرازەمە بە ئێمە ناساندرابا جوان. باشە ئینجا هاتمان بەکارمان هێنابا یانی ئێستا ئەمە کەی ئەتەکێتی بەکارهێنانە منداڵێک ینی لەدایک دەبێ یەکسەر موبایلێکی دەدەی دەستی لەناو لانکەی دای موبایلی دەدەی دەستی ئەتۆ حیسابی مێشکی ئەو منداڵی ناکەی حیسابی ینی تەندروستی ئەم منداڵی ناکەی ینی. تەندروستی دەڵێ کە ئەسڵەن کاتژمێرێک پێش خەوتن نابێ شاشەی کۆمپیوتەر موبایل هەر لە چاوتدا چون کاریگەری لەسەر خەوەکەت دروست دەکا. کەچی ئێمە هەر گوێشی پێ نادەین دەیدەینە دەست منداڵەکەی تا خەوی لێ دەکەوێت کە خەوی لێدا یەکسەر فڕێی دەدا. باشە یانی پێویستە ئێمە دووبارە بە خۆماندا بچینەوە لە شێوازی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکاندا یانی ئینتەرنێتیش. باشە یانی ئەگەر دیقەت بدەین سەرەتای هاتنی ئینتەرنێت هەر بۆ عراق لە 2003 بوو یانی ئەگەر بە data وەری بگرینەوە دووبارە 1983 ئەمریکا بوو 1984 سوید بوو 1999 دوبەی و سعودیە بوو 1992 تونس بوو 1993 تورکیا و ئێران بوو باشە 2003 ئینجا هاتە عێراقەوە ئینتەرنێت پێشکەشی عێراق کرا بەڵام بە هۆکاری بوونی جەنگ و کۆمەڵە کێشەیەک و ناسەقامگیری ناوچەکە، بەداخەوە فریای ئەوە نەکەوتین کە ڕێنمایی تەواو بدەین لە بەکارهێنانی ئینتەرنێت، وەک پەندێکی کوردیش دەڵێ خوی شیری تا پیری، تازە شتەکە هاتووە زۆر زۆر بە ئاستەمیش چارەسەر دەکرێ، چونکە تازە وا فێر بووین. لە کۆتایی بەرنامەکەیان هیچ ماوە پێمان بڵێ بە تایبەت بۆ بەکارهێنەرانی ئەلکترۆنیات و تۆڕە کۆمەڵایەتیەکان و ئینتەرنێت و ئەوانە تاکو پارێزراوتر بن؟ وەڵای بزانم متمانە بە کوێ دەکەی باشە یعنی دەکرێ کەسێک ینی بێ پەیوەندیەکی هاوڕێتی لەگەڵ تۆ بەستێ وا پیشان بدە کە نیەتێکی پاکی لەگەڵ تۆ هەیە باشە دواتر تووشی مشکلێکت بکە بزانی کە ئایا ئەو لینکەی کە تۆ دەیکەیەوە جێگەی متمانەیە ئایا ئەو بابەتەی کە تۆ دەیبینی بە کوردی بڵێن ئەو scam شتێک هەیە لە ئینتەرنێت پێ دەڵێن پێ دەگوترێت scam internet scam یاخود page scam کە بۆت دێت بۆ نمونە هەژمارەکەت خەریکە بەسەر دەچێت هەژمارەکەت خەریکە لە دەست دەدەی scan ی بکە چەندین وێبسایت هەیە بۆ نمونە VirusTotal هەیە دەتوانی لینکەکەی scan بکەی لە ڕێگەی بەکارهێنانی چەند antivirus ێکەوە ئەو پشکینەکەیت بۆ دەکا وەک لە کۆتایدا گوتم بزانم متمانە بە کوێ دەکەیت، مەکەوە ژێر کاریگەری هیچ نووسینێک، مەکەوە کاریگەری هیچ بیرکردنەوەیەک و تکا دەکەم ئەمەیان زیاتر لە ئافرەتان باوە. میوزیک کاریگەری لەسەر tone دروست دەکات یانی لەسەر tone ەکانی مێشک دەکرێت لە کاتی گوێگرتنی دوو type ی دوو ژانرای میوزیکی جیاواز 360 پلە مرۆڤەکە بگۆڕدرێ کاتێک کە تۆی ئافرەت تۆی بەکارهێنەر نامەیەکت بۆ دێ کە نامەیەکی سۆزداری بێ هەر جۆرە نامەیەک بێت لەو کاتەدا گوێ لە میوزیک مەگرە چونکوم دەکرێت ئەم میوزیکە کاری یعنی ڕوحێک بەبەری ئەم text ەدا بکە و کاریگەریی تەواو لەسەر دڵ و دەروونی تۆ دروست بکە یعنی بۆ نمونە کە نامەیەکت بۆ بێ وا ساز بکە ئێوە مەموزینن یان لەیل و مەجنونن یان شیرین و خەسرەو بن بەڵام شتەکە هەرواش نەبێ لە کاتێکدا میوزیکەکەی لێ بە ئەمە text ێکی ئاساییە بۆیە کە دەکرێت هەندێکمان نووسینێکمان بۆ دێ بە میوزیکەوە جۆ لێ بگرین حەد زۆر پێ حەساس بین کەس کە مامێشکە تەماشا دەکەین دەڵێن ئای خوا چی ینی گەمژێتێکمان کردووە سیقەمان بەم جۆرە text ە کردووە ئەمە کۆتا ئامۆژگاری منە بۆ بەکارهێنەران. دەستەکانت خۆش بێ. زۆر سپاست دەکەم بەڕێزی. زۆر سپاس بۆ بەڕێز کاک دیار سەعدی. یاخوا دوور بی لە دەرد و بەڵا و ئێمەش هەر دوور بین. قوربانی تۆم. ئامین ئەجمعین لەگەڵ هەموو موسڵماناندا. سەلامەت بی بۆ هەموو لەگەڵمان. خۆشەویستی برا گەورەی ئازیزی.